کاندیدانی لیستی یەکێتی لە کەرکووک هەڵمەتێکیان بۆ لێکردنەوەی پۆستەر و ڕیکلامەکانی خۆیان و لیستەکەیان لە سەرشەقام و شوێنە گشتیەکانی کەرکووک ئەنجامدا. ئەوەش وەک هەستکردنی یەکێتی و کادیرەکانی و دڵسۆزی و خەمخۆریان بۆ کەرکووک لێک دەدرێتەوە. وەک پیشەی هەمیشەی و لە پێناو ڕاگرتنی جوانی سیمای شار و لە دەستپێشخەریەکدا یەکێتی نیشتیمانی کوردستان دەستی کرد بە لابردنی پۆستەر و دروشمی بانگەشەی هەڵبژاردن. کاندیدان و کادران و لایەنگران و دەنگدەرانی یەکێتی لە کاتی هەڵمەتی لابردنی ئەو پۆستەرانەدا ئاماژەیان بەوە کرد. وەک چۆن یەکێتی یەکەم بووە لە ئاوادانکردنەوە و یەکەم بووە لە هەڵبژاردن، یەکەمیش دەبێت لە ڕاگرتنی سیمای جوانی کەرکووک و لابردنی وێنە و پۆستەرەکان. وەک مەحوری مام قاسم کۆمیتەی پێنج هەڵساین بلێکردنەوەی ئەو پۆستەر و لافتانەی کە لەم سنوورەیە هەڵواسان بۆ حەملەی عەلامی بۆیە بەپێویستمان زانی لە هەموو کۆمیتەکان لە هەموو کەرتەکان لە هەموو گەڕەکەکان دەستکەین بە لێکردنەوەی ئەو پۆستەر و ئەو لافتانە و ئەو شتانەی کە هەڵواسرا بۆ حەملە. من پێم خۆشە ئەوەش بڵێم کە بەڕاستی لەمەشیانە خەڵک زۆر هاوکارمان بوو، خەڵکی ئەم گەڕەکانە زۆر هاوکارمان بوو، گەڕەکی مام قاسم ئازادی، سکان، باروزخانەی یادگار، زێویە، بڵاخ، بەرتەچیا، دەروازە، هەموو ئەوەی کە ئێمە کارمان تیا کرد هەستم کرد زۆر هاوکارمان بوون. جاروا بۆ خۆیان هاتوون لافتەکانیان بردو هەڵیان واسیوە، بۆ خۆیان پۆستەرەکانی کاندیدەکانمانیان هەڵواسیوە. بۆ ئێستاش هەم بە سوپاسەوە سوپاسی زۆریانەکەین و هەم داواشیان لێکەین کە هاوکارمان بن لە لێکردنەوەی ئەو شتانە، چونکە بۆ سیمای شارەکەمان جوان بێ هەموو لایەکمان پارێزگاری لە پاک و خاوێنی و ژینگەی شاری کەرکووک بکەین و هیوادارم ئەم سەرکەوتنە خزمەتی زۆرتری بەدواوە بێ و یەکێتی نیشتیمانی کوردستان بە دڵنیاییەوە بەم هەڵبژاردنە، بەم سەرکەوتنە، نەک هەر خزمەتی ژینگاکە، خزمەتی خەڵکی کەرکووکش بەباشیەکە و جارێکی تر پیرۆزبایی لە هەموو خەڵکی کوردستان بە گشتی و کەرکووک بە تایبەتی یەکەم ببوونی ئەم سەرکەوتنەوە. 34 بوو هەموو دانیشتوانی کەرکووک بەرەو سنووقی دەنگدان چن و دەنگی خۆیاندا کۆتایی بە هەڵبژاردن، کۆتایی بە بانگەشەی هەڵبژاردن هات. دیارە منیش یەکێکم لە ئەوە کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بووم لە شاری کەرکووک. بۆیە ئەمڕۆکە خۆم و ستافی کە لەگەڵمان بڕیارماندا هەرچی وێنەی خۆمان هەیە وەک کاندیدێکی یەکێتی نیشتیمانی کوردستان لە نێو شاری کەرکووک شەقام و کۆڵانەکان پاکی کردنەوە. ئەمە وەفایەکە بۆ شارەکەمان، بۆ دانیشتوانی شارەکەمان بە پۆستەر و بە ئاسنوشتی و بەڕاستی وێنەی شارەمان ناشرین کردبوو. دەمانەوێت دەست پێشخەریکەین لەوە و دەست پێشخەریشمان کردو هەستاوین بە پاکردنەوەی و داواکارم لەسەر جەم ئەو کاندیدانەی پێش لیستەکانی دیکە و دەست بەوە بکەن کە هەر یەک لە شوێن خۆیەوە دەست بە هەڵگرتنەوەی پۆستەرەکانی خۆیان بکەن. یەکێتی نیشتیمانی کوردستان لافیتە و قۆزعەکانی خۆی لێکاتەوە. هیوادارم هەموو ئەحزابەکانی ترش لێ بکەنەوە و سیمای شار بێنەوە سەر ئاستی جاران و پاکی بکەنەوە و دەست خۆشیان لێکە. من پێم خۆش بوو کە وەک کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان هەستان بۆ پۆستەرەکانیان لێکانە ناو سەرجەمی شارەکە و ناو بازاڕ و گەڕەکەکانەوە. خۆشم وەک هاوڵاتێکی شاری کەرکووک یەکەم کەس بووم. ساعت 8 بەیانی هەستان دوکانەکەمان ڕەسمی بەرز دکتۆر نەزمەدین و ئاڵاخانی پێوە بوو وەک ئەرکیشانی خۆمانە. زۆر سپاس یەکێتی نیشتیمانی کوردستان ئەگەین ڕێزی گر لە ئینتخابات، ڕێزی گر لە خەڵکی بە شێوەیەک یعنی خۆی پیشاندا یەکێتی یعنی بە شێوەیەکی جوان دوای ئینتخابات دەبێت ڕێز هەموو لایە بگیرێ، ئەبێ شارەکەمان پاکەوە بێ، ئیتر مەسەلەن ئەو شوێنە جوانانەی کە ئەو لافتانەی لەسەر ئەبێت دوای ئینتخابات عینەن بە جوانی بمێنێتەوە بۆ جارێکی تر بەکاری بێنینەوە شوێنەکان. دەستخۆشی لە یەکێتی نیشتیمانی کوردستان ئەکەم بۆ هەڵگرتنی ئەو لافتە و عالەم و شتانە کە سیمایەکی جوان دەبەخشێت دوای ئینتخابات، سیمایەکی جوان دەبەخشێتە شارەکەمان. و دەستخۆشی لە هەموو لایەکەم بە تایبەتی کاک دکتۆر ڕێزی هەیە لەسەر سەر هەر چاوانمان. من تاکسیەکەم ئەسۆڕێمەوە بینموە لافتەکان لادەن، ئەمەش نیشانەی پاکوتەمیسیە، ئەمە نیشانەی ئەوەیە یەکێتی نیشتیمانی کوردستان ساحەبی ئەم شارەیە. ئەوێ ژینگە بپارێزێ، ئەوێ کورد بپارێزێ لە هەموو لایەنێکەوە یەکێتی یەکەمە. لە لایەکی دیکەوە بەشێک لە گەنجانی ناحیەی شوان وێڕای خۆشحاڵی دەربڕین بۆ سەرکەوتنی یەکێتەکەیان هەڵمەتی لابردنی پۆستەر و دروشمی لیستی 266 و کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دەست پێکرد. پیرۆزبایی لە یەکێتی نیشتیمانی کوردستان ئەکەم، پیرۆزبایی لە ماما ئەکەم، پیرۆزبایی لە دکتۆر نەزمەدین ئەکەم. مێمەش هەنگێکمان ساز کرد بە بۆنەی ئەوەی یەکێتی نیشتیمانی کوردستان ئەمجارە سەرکەوتوو بوو. وەکو مەحوەری حەوتی شوان
وكو كوميتي بيستيشوان بريار ماندا وكو يكم حزب لسنوركا ولكن سرتم او بوستر و علاو بكلاماني كلماوي هل بشاردين دالو مانگا دائما هل مواسيبو وكو يكم حزب دست پیشخريك مان كرد با يارمتي سرجم گنجاكاني ام سنوري خوشيستان و دوستان و لانگران يچه دشمان كرستان بس مان كرد بلي كرنوي بوستركان بوي سيماي سنوركا و ناحية كمان جوان تركينو حولاتیانی کرکوک لا سرزم پیکات کن او هنگاوی شیطی با دست پیشخری دزن و اماجه با دکن لابردینی پوستر و درشمکانی حلب جاردن تابد با لیستی 266 شیطی و کاندیدکانی همه اکا با اوی که شیطی همیشه بایخی با کرکوک داول همون رو کنوا با تابتیش لراغرتینی سیمای جوانی شارکو پاراستنی جنگا حسیب حارس کنال آسمانی کرکوک بپی امریکا هم پیش بینی دکرد لسر استی باشکولی کردستان دنگکانی یه چیتی نشتیمانی کردستان